سلام جەماعەت، ڕۆژ باش، ڕۆژ باش کوردستان. هیوای ڕۆژێکی خۆش، جوان، ناسک لۆ هەموو لایەکی. ڕۆژی سێمی جەژنیشتان پیرۆز بی. هەر لە خۆشی بن، لە شادی بن، لە گەڕان بن، لە سوڕان بن. هیوادارم هەموو لایەکتان بەسەر کرد بیتەوە. وەڵام منە ڕۆ بەس نووسیمە، بەیانی گەڕامەوە ئیدی نووسم، تا ئێستا نووسم. ئەو تازەش هاتمە دەرێ سەدەمەشکە دەست بەکن جەماعەت و یاسەکی دەکەین و زۆرشی دەگۆڕن و ژیانی ڕۆژانەمان بەڕێ دەکەین. ڕقی بە وەڵای بەش درمام یان کاکۆ یا خۆ بەخێر. خوار مەسۆ، خوار مەسۆ، خوار. ئەوە ڕقی بە منارم شتەشی لەبەر کەم دەستی لەسەی من دەکڕیەوە. بەرێ وەڵا ڕەبی کۆرێ بی. ئەوە بەخێر بێ و مامە، سحەتت تەندروستیت یاخۆ بەخێر بێ. ئەو لۆ های عندك شرمن بابرێ ماچی کرد. بانەری ماچی. ئەوە بێسنا ماچێک ما بەس گوتمان با گۆش ببینێ. خۆشترە. ئارێ والله ئەوە لەگەر شێخی چیاکان ئەو شەخەوی لێکەت. والله وریا ئەوە چێ زغاری فڕێدا کافرد لە پێشم کو زغار ڕێد. وەختی من زغارم کەم زغار. والله حد كمان بخودي وشتان دەخۆی. لا لا، واقعي. ئەمن داوام کردێ دەرێت علی دەخۆ لەگەرم ئەوە مۆز ئەمە خۆم داوام کردێ. ئەوە چیەوە دەخورێ؟ خوا بەڕاست خۆش نییە. تامیز نیە هیچ. وای دەخۆ ئەتام هیچ لێ نیە. ئەرا حساب کە نەتخوارد، حساب کە نەتخواردی والله. لەوانەیە شتانە بێ وی داختە ناو ڕوونی گەورە دەبی. چێ تام چێت خوا؟ والله ئاوە، والله ئاوە. وەنیە ئای چی چی تۆڕی پەتاتێ. خۆنە سەمونەوە.